پشتیوانیە. دۆناڵد ترامپ سەرۆکی وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا بۆ یەکەم جار لە مێژووی 47 ساڵی ڕابردوودا پشتیوانی تەواوی لە خەڵکی ئێران کردووە بۆ ئەوەی مافی چارەی خۆیان وەدەست بێنن. پشتیوانی کردووە بۆ ئەوەی خەڵک بتوانن ئەو ئازادیانەی کە لێیان زەوت کراوە وەدەست بێنن. ئەوە زۆر گرینگە کە ئەو پەیامە لەلایەن هەموو گەلانی ئێران، خەڵکی ئێران ببیسرێ و وەڵام بدرێتەوە، بە تایبەت کوردستانیان لە ئێران. ئێستا هەل و دەرفەتێکی لەبارە بە پشتیوانی ئەمریکا کە ئێمە نازانین ئاستی سزادانی کۆماری ئیسلامی تا چ ڕاددەیەک دەبێ، بەڵام لەوە دڵنیاین کە پشتیوانی تەواو لە ماف و ئازادییەکانی گەلانی ئێران لە چوارچێوەی ئێرانێکی یەکپارچەدا دەکات. بۆیە زۆر گرینگە کە کوردستانیان وەک هەموو خەڵکی ئێران، کورد لە ئێران وەک باقی خەڵکی ئێران تێکەڵ بەو ڕاپەڕینە جەماوەریە بن و بەرپەرچی دوژمنی خەڵکی ئێران بدەنەوە. سیستەمی ولایەتی فەقیهی هیچ جێگە و پێگەیەکی لە ئێراندا نەماوە و ئێمە دەڕۆین بەرەو ئازادی ئێران. ئەمریکا بە تەواوی پشتیوانی لە خەڵکی ئێران دەکات. Trump bangî xwînişanderên Îranê kir û got, Dest deynin ser saziyên xwe. Serokê Amerîkayê Donald Trump piştgiriya xwe ya ji bo xwînişandanê li Îranê ducare kir û bangî xwînişanderan kir ku dest deynin ser saziyên dewletê. Donald Trump li ser hesabê xwe yê medyayê çivakî peyamekê tund a bi ser navê Niştîmanperwerên Îranê belav kir. Trump di peyama xwe de bal kişand ser berdewamiya xwînişandanan, xwînişandanên xwe bidomînin û dest deynin ser saziyên xwe. Serokê Amerîkayê gef li van berpirs û hêzên ewlehiyê xwar ku li hemberî xwînişanderan tundiyê bikar tînin û wiha pê de çû, Navên kujer û yên ku îstîsmarê dikin, tomar bikin. Ew dê bedelekê gîran bidîn. Trump her wiha re giyan ku ji ber kuştina xwînişanderan, vî hemû pêwendiyên fermî yên li gel Tehranê ravestandine û wiha pê de çû, Heta ku kuştina bêvatê ya xwînişanderan ravestê, mîn hemû hevdîtinên bîrayedarên Îranî re betal kirine. Donald Trump bi dawiya peyama xwe de bi gotina alîkarê dîredeyê peyamekê hêviyê da xwînişanderan û slogana MIGA an Iran Great Again, Îranê ducare mezin bike, bikar anî. Ev daxuyaniya Trump di demekê de tê ku li gelek bajarên Îranê xwînişandanên li dijî hikûmetê gurtîr bûne û raportên derbarê kuştîn û birîndarbûna hejmareke zêde ya xwînişanderan belav dibîn. Li bajarên Rojhilatê Kurdistanê serhildan li dijî rejîmê berdewam e. Tevî hemû astengiyên pêwendîgirtinan li Îranê û kutbûna tevava înternetê li roja duşemî dazdeh Kanûna pêşîn beramber bi 22 yê Befranbarê çendin girte vîdyo û rapor li rewşa dawî ya serhildan li Rojhilatê Kurdistanê belav bûne û pêka wan girte vîdyoyan fermandeyê hêza tepeserker a întizamiya rejîmê li bajarê Helîlanê li dema êrîşkirin û serkutkirina serhildêran li vî bajarî de kevtiye ber kerba serhildêran û hatiye kuştin. Li bajarê Avdananê de li demjimêrên rojê de jî bi hezaran serhildêr li ser şekman bûne û dirûşm dane. Herwisa li bajarê Urmiyê de jî xelk li ser şekaman bûye û serhildêran dirûşma Bimre Xamiyûney dane. Li bajarên Rojhilatê Kurdistanê serhildan li dijî rejîmê berdewam e. Tevî hemû astengiyên pêwendîgirtinan li Îranê û kutbûna tevava înternetê li roja duşemî dazdeh Kanûna pêşîn beramber bi 22 yê Befranbarê çendin girte vîdyo û rapor li rewşa dawî ya serhildan li Rojhilatê Kurdistanê belav bûne û pêka wan girte vîdyoyan fermandeyê hêza tepeserker a întizamiya rejîmê li bajarê Helîlanê li dema êrîşkirin û serkutkirina serhildêran li vî bajarî de kevtiye ber kerba serhildêran û hatiye kuştin. Li bajarê Avdananê de li demjimêrên rojê de jî bi hezaran serhildêr li ser şekman bûne û dirûşm dane. Herwisa li bajarê Urmiyê de jî xelk li ser şekaman bûye û serhildêran dirûşma Bimre Xamiyûney dane. Nîşandanên bajarê Tehranê de zêdetir jî deh welatiyên Kurd şehîd bûne. Roja yazdeh Kanûna Paşîn li serhildanca xelkê bajarê Tehranê, sê çîwanên xelkê bajarê Selmasê ku tevlî serhildanê bîbûn li encama tekeya rasterast ya hêzên tepeserker û hovên rejîma Îranê li meydana Pûneka bajarê Tehranê de hatine şehîdkirin. Navê yek ji van şehîdan Diyareş Pûre Çehrîk, temen 32 salî, kurê Elî xelkê gundê Çariyê û rûniştiyê gundê Pîtevîrê ser bi bajarê Selmasê ye û herwisa hatiye ragihandin ku navê yek ji van şehîdan jî Mîlad Etmanî xelkê gundê Zengoyê ser bi bajarê Selmasê ye û nasnameya kesê dîn jî hêj bi serastî nehatiye zanîn. Basê hîndê heye ku evê dîn xelkê gundê Îngîcê be. Herwisa gorî zanyariyan Elîrîza Seyîdî xelkê Avdanan e, Selam Mîranî xelkê Merîwan e, Burhan Seyîdî ku hatiye zanîn ku ev jî xelkê Selmasê bû, Îbrahîm Ehmedpûr xelkê Sekîz e, Mihemed Zemanî xelkê Eywan e. Her li Tehranê de roja berî hîngê ji aliyê hêzên rejîma cinayetkar ve bi guleyên şer şehîd bûne. ارتباطات تلفنی و ارتباطات اینترنتی با ایران کاملا قطع شده. بنابراین اخبار و اطلاعات دقیق به این آسونی به دست ما هم نمیرسه، ولی ما هم سعی کرده ایم که از کانال های مختلف تا اندازه‌ای که برامون مقدور هست و عملی هست در جریان وضعیت قرار بگیریم. در کردستان ایران عملا تمام مناطق و استان‌های کردستان ایران و حکومت نظامی ادارش میکنن. نظام جمهوری اسلامی همیشه در رابطه با همچون جنبش‌ها و خیزش‌هایی تا اونجایی که به کردستان ایران مربوط بوده از دید امنیتی بهش توجه داشته و همیشه هم سعی کرده سناریوهای خیالی رو خودشون درست بکنن تا از این کانال بیشتر و بهتر استفاده بکنن، اونایی که زندانی میشن براشون پرونده سازی بکنن. در رابطه با بقیه ایران جنبش یا خیزش اخیر خوشبختانه در مقایسه با بقیه تا اندازه بسیار زیادی شهرهای بزرگ ایران و در پایتخت هم عملاً با شرکت وسیع مردم علیه نظام جمهوری اسلامی شکل گرفت و طبعاً در اونجا طبق اخباری که ما به دستمون رسیده کشتار بسیار زیاد، مردمان بسیار زیادی و کشتن، زخمی ها هم تو بیمارستان ها خیلی زیاد هستن و عملا در اونجا هم یه حالت نظامی بسیار شدید وجود داره. به موازات این وضعیت خشم مردم سر جای خودشه، چون نظام مصمم شلیک بکنه. من فکر میکنم مردم هم مصمم هستن تا اونجایی که براشون مقدور هست به این مبارزه و خیزش عمومی و جنبش عمومی ادامه بدند. با توجه به این سرکوب ها، اون چیزی که ما داریم میبینیم تعداد زیاد کشته‌ها که هنوز آمارش مشخص نیست تا امروز برای ما و فضای رعب و وحشتی که نظام جمهوری اسلامی حاکم کرده، شما ادامه حرکت اعتراضی رو چطور میبینید؟ چه در همه ایران چه در منطقه کردنشین؟ این حرکت که ادامه پیدا کرده و اصولا هر موقع یه جنبشی که شروع میشه، یه اعتراضاتی شروع میشه، مهم اینه که ما بتونیم رو ادامه کاریش بسیار تأکید بکنیم. این دفعه در مقایسه با گذشته همونطور که اشاره کردم بسیار عمومی بود، همه جانبی بود و هماهنگی و همکاری بین مردم ایران وجود داشت. ولی اینجا ما یه اشکال داریم. این اشکال رو در تمام نزدیک به 46 سال گذشته در مبارزه علیه جمهوری اسلامی داشتیم. اشکال کار اینه اگه اکثر مردم ایران مخالف جمهوری اسلامی هستند، اکثر مردم ایران به دلایل مختلف بر حق اپوزیسیون نظام جمهوری اسلامی هستند، این نظام موقعی از بین میره که یه آلترناتیو سیاسی، یه جایگزین سیاسی وجود داشته باشه. علی رغم این جنبش بسیار وسیع که حالا در ایران وجود داره، علی رغم پشتیبانی معنوی در سطح جهانی و هماهنگی با مردم ایران در اعتراضشون علیه نظام جمهوری اسلامی، هنوز این سوال وجود داره بالاخره این نظام که از بین میره، نظام جایگزین کجاست؟ ولی با وجود این بایستی در داخل ایران این هماهنگی و همکاری بین ملت‌های مختلف ایران، فارس، ترک، کرد، بلوچ، عرب، بین جریانات سیاسی مختلف ایران متعلق به هر طیفی هستن اینو ادامه بدن. بایستی در این مراحل و شرایط حساس ما رو مواردی که مشترکات ما هست تأکید بکنیم و سعی بکنیم که به جمهوری اسلامی اجازه ندیم در بین صفوف مبارزان مردم در داخل ایران شکاف ایجاد بکنه. بنابراین ایجاب میکنه که سازمان‌ها و احزاب سیاسی کرد و غیر کرد بیشتر و بیشتر روی این مسئله وحدت عمومی علیه این نظام تأکید بکنند. شما به عنوان حزب دموکرات کردستان ایران آیا با دیگر احزاب اپوزیسیون غیر از احزاب کرد آیا با آنها در ارتباط هستیم؟ ما همیشه در ارتباط بودیم. حداقل در کردستان ایران خوشبختانه حالا ما یه مرکزی داریم به اسم مرکز دیالوگ احزاب کردی. بعد از حزب دموکرات 6 حزب دیگه هم اونجا هستن و موقعی که اونا از مردم کردستان درخواست کردند که در این جنبش شرکت کنند، تا اندازه زیادی درخواست اونا مورد قبول و ازش استقبال شد. در رابطه با بقیه سازمان‌های اتنیکا یا ملت‌های دیگه ایران، ما با اونا هم رابطمون بسیار خوبه. در حال حاضر هم در عرض چند سال گذشته ما با طیف‌های مختلف مخالف جمهوری اسلامی در گفتگو بودیم. اصل ما بر اینه که ایران یک کشور چند ملیتی هست، یک کشور متکثر هست، تعدد و تکثر سیاسی، اتنیکی، مذهبی درش وجود داره. با قبول این واقعیت ما بایستی در در صدد درست کردن نظام جایگزین یا آلترناتیو باشیم. از این بابت که تا به حال موفق نشده ایم هیچ کام از احزاب و سازمان ها و شخصیت ایرانی جایی تأسف است. بالاخره جنبش ها منتظر نمیشن تا رهبران سیاسی کی این برنامه رو عملی میکنن و کی تبدیل به آلترناتیو سیستم جایگزین میشن. در همچون شرایط های بسیار بسیار و بیشتر لازمه که ما چطور بتونیم این مسیر رو ادامه بدیم. در طی روزهای گذشته شاهد فشارهایی بر جمهوری اسلامی از سوی کشورهای خارجی بودیم. ایالات متحده فشار می آورده، آقای دونالد ترامپ رئیس جمهور آمریکا تهدید کرده بود در صورت سرکوب اعتراض اقدامی خواهد کرد. آیا شما با سازمان‌های بین‌المللی، با کشورهای دیگه در ارتباط هستید؟ آیا از اقدامات احتمالی هیچ اطلاعی دارید؟ ببینید، معادلات بین المللی تا به حال همیشه از دید و منظر برنامه هسته ایران، برنامه موشکی ایران و اینکه جمهوری اسلامی در منطقه اسباب مشکلات هست به ایران توجه کرده. مسائل مربوط به دموکراسی، مسائل مربوط به مبارزات مردم ایران تا اندازه زیادی در برنامهشون غایب بود، در دستور کارشون نبود و این سبب شده بود که جمهوری اسلامی جامعه جهانی رو به گروگان بگیره، چنین وانمود بکنه که مسئله ایران فقط مسئله هسته‌ای هست و این هم قابل معامله هست. ولی حالا این جنبش دیگه کاملا تصویر جدیدی به صحنه سیاسی ایران علیه نظام جمهوری اسلامی و برداشت جامعه بین‌الملل داده. تا اونجایی که به آقای ترامپ رئیس جمهور آمریکا مربوط هستند، حقیقتش اینه که ما نمیدونیم برنامه ایشون چیه. ایشون تغییر تو رفتار و کردار و گفتارش بسیار زیاد هست و میگه که از مبارزه مردم ایران پشتیبانی میکنن و بخشن به موازات این مواضع خودشون از گزینه‌های مختلف هم صحبت میکنن. به هر حال ما امیدواریم که جامعه بین‌الملل با اعتراضات خودشون به شیوه‌های مختلف بتونن جمهوری اسلامی رو زیر فشار بگذارن و به این تحولات اخیر، این جنبش بسیار وسیع که در ایران وجود داره، بی‌توجه نباشن. دوباره باید این حقیقت رو قبول بکنیم، جامعه بین‌الملل هم حتی خود آمریکا هم تا اندازه بسیار زیادی دست به عصا حرکت میکنن، چون نمیدونن بالاخره لیدر یا رهبر این جنبش کدوم یا کدوم ها هستن. از این بابت هم بایستی دوباره سازمان ها و جریانات و شخصیت های مختلف مخصوصا در داخل و در خارج روی این مسئله کار بکنن که بالاخره مسئله جایگزین یا آلترناتیو جمهوری اسلامی به کجا منتهی میشه. به هر حال ما در روابط خودمون با مؤسسات مختلف بین المللی سعی کردیم که بهشون بگیم که نظام جمهوری اسلامی به این آسونی قابل تغییر نیست، استعداد تغییر در سیاست‌های خودشون نداره. تا این نظام با این ایدئولوژی و با رهبری خامنه‌ای ادامه پیدا بکنه، منطقه و جامعه جهانی همین رو می‌بینه که 46 سال قبل تجربهش کرده. نییە کە نەسووتێ جەرگی دایکی هەژارێ ڕۆژ نییە کە نەسووتێ جەرگی دایکی هەژارێ خوێنی لاوان لە چێنگان دەچۆڕێ دێتە خوارێ خوێنی لاوان لە چێنگان دەچۆڕێ دێتە خوارێ خێڵی شەمشەمە کوێرە با وڵاتی من فێرە خێڵی شەمشەمە کوێرە با وڵاتی من فێرە شەرمە بن دەستی ئەستن بڕیارێک بدەن دێرە شەرمە بن دەستی ئەستن بڕیارێک بدەن دێرە. ئەوەی هەرزانە ژینە ئەم وڵاتە وێرانە ئەوەی هەرزانە ژینە ئەم وڵاتە وێرانە ماڵ بە ماڵی ڕووخاوە کراوەتە بەندیخانە ماڵ بە ماڵی ڕووخاوە کراوەتە بەندیخانە نا بۆ ترس و دوو دڵی ئەمە ژین نییە ژانە نا بۆ ترس و دوو دڵی ئەمە ژین نییە ژانە تا ئێمە وا بێدەنگ بین دوژمن سواری سەرمانە تا ئێمە وا بێدەنگ بین دوژمن سواری سەرمانە. Kerim Pervîzî, endamê Serokatiya Partiya Demokrata Kurdistana Îranê viya got, Ez difikirîm ku rejîma Komara Îslamî dî qonaxa xwe ya dawî de ye û ne girîng e ku çiqas dem bigire. Vî dî gotûbêj kede li Kurd Kanalê viha cî got ku her hêzek ku bêyî me vere ser desîlatariyê bi hebûna me aram nabe û mafên me bêyî hebûna me nayên garantîkirin. Cî bo avakirina pêşerojê, dîvê em vekî Kurd di navendên biryardanê de amade bîn û îsrar bikîn ku mafên xwe misocer bikîn. Rejîmî Komara Îslamî pêm waye قۆناخی ئاخریەتی و ئێستا چەندێک دەکێشێت ڕۆژێک دەکێشێت مانگێ دەکێشێت چەند مانگ دەکێشێت کاتەکەی زۆر گرنگ نییە و هیوادارم هەرچی زووتر بڕوخێت خوێنی کەمتر بڕێژێت و مەجای تاوانی کەمتری پێ بدرێت بەڵام قۆناخی ئاخریەتی ئەم قۆناخی ئاخرەوە ئەم ڕژیمە تێدەپەڕێت و ڕژ سیستمێکی دیکە دێتە سەرکارەوە ئێمە وەکو کورد و هەموو نەتەوەکانی کە لە ئێراندا هەندێک شتمان پێویستە بیکەین بینە سەر کوردەکە قسە بکەین ئەو دەسەڵاتەی کە لە ئێراندا دێتە سەرکار ئەگەر بەبێ ئێمە بێتە سەرکار سەقام ناگرێت سەقام ناگرێت و ئەگەر بەبێ ئێمە بێتە سەرکار مافەکانی ئێمەی تێدا دابین ناکرێت بۆیە دەبێ دوولایەنەیە هەم ئەو دەسەڵاتە داهاتووە کە دێتە سەرکار بیر لەوە بکاتەوە بۆ ئەوەی کە دەیەوێت داهاتوویەک بنیات بنێت ئەبێ بیر لە هەموو نەتەوەکان بکاتەوە و ئێمەش وەکو کورد ئەگەر دەمانەوێت داهاتوو بنیات بنێت بە بێ ئێمە داهاتووەکە دروست نەکرێت دەبێت حزورمان هەبێت لەوێدا کە ئەو داهاتوو دروست دەکرێت کە حزورمان نەبوو ئامادە نەبووین پێداگریمان لەسەر شوێنەکانمان نەکرد لەو شوێنەدا کە بڕیار لەسەر ئێمە دەدرێت حزورمان نەبوو بڕیارەکە بە دڵی کەسی دیکە دەدرێت وێ دەبێت ئێمە لەوێ حزورمان هەبێت چۆن حزورێکمان هەبێت ئەوەش گرنگە تەنیا وەکو سیمایەک لەوێدا حزورمان هەبێت و قسەکانی ئەوانی دیکە دووپات بکەینەوە ئەو مەسلەیەکی ئەساسیە ئێمە وەکو کورد نوێنەرێکی کورد دەنێرین و دەڕواتە نێو ئەتلافی ئۆپۆزیسیۆن دەڕواتە نێو دیپلۆماسیەکی نێونەتەوەیی ئایا قبول دەکات کە بڵێ ئێمە فقط کوردین و لەگەڵ دەسەڵاتە داهاتوەکە دەکەوین یان بە شێوازێکی دیکە دەکەوین شێوازێکی دیکە چییە؟ ئەو شێوازەیە کە ئێمە جیا دەبینەوە لە ئێران ئەسڵ قبولمان نییە و یان گەرەکمانە ئێرانێک دروست بکرێت کە هەموو تێدا بەشدار بن ئەگەر ئێمە لە ئێستاوە ئامادە نەبین لەو شوێنانەدا بەبێ ئێمە دروست دەکرێت و ئەو لایەنانەیش کە دەسەڵات دەگرنە دەستەوە ئەگەر ئێمەی تێدا نەبین کوردی تێدا نەبێت بەلوچی تێدا نەبێت عەرەبی تێدا نەبێت. دووپات دەبێتەوە ئەم مێژووە تاڵەی ناوچەکە دووپات دەبێتەوە تکرار دەبێتەوە بۆیە دەبێ ئێمە حزوورمان هەبێت لەوێدا ئامادە بین قسەی خۆمان هەبێت لەسەر مافەکانمان پێداگریکەن بەڵام ڕەنگە ڕەنگە هەموو مافەکانمان بەدی نێنین خۆ ئێمە کەسانێکی متعسبی دوگمی ئەوە نین بە دوای مافی کوردەوە هەین بە دوای مافی نەتەوەکەی خۆمانەوەی بە دوای مافی نیشتمانیەکەی خۆمانەوە هەین لە چ مەرحەلێکە چەنیمان بۆ بەدەست دێت بیر لەوە دەکەینەوە بیر لەوە نادەکەینەوە هەر لە ئێستاوە هەمووی تەواوی جێبەجێ بکرێت ئەگەر تاوی جێبەجێ نەبوو هەموو شتێ تێکەدەین سفر و سەد بوون لە خەبات و لە شۆڕشدا زەرەرمان پێدەگەێن دەمانگەێنێتەوە خاڵی سفر وێ دەبێ بەو دیدگایش و بڕۆینە پێشەوە و مەسئلەیەکی لەوەیش ئەساسی تر ئەوەیە کە لە وەکو کورد لە نێو خۆماندا هەندێک شتی گشتیمان هەبێت کە ئێمە لە فڵانە شتدا پێکەوەین ئیتر نایکەین بە ڕقابەتی سیاسی ئەمن لەگەڵ فلانە شوێندا بووم ئەوی دیکە لەگەڵ فلانە شوێندا بێت من زوو بڕم وڵا فلانە شوێن منی خوێندەوە ئەوە لەوێدا حزورم هەیە نەنا ئەوە مەجال دروست دەکات بۆ ئەوەی کە کەسانی دیکە ڕکابەری ناو دەنێ دوژمنی ناو دەنێ هەرچێکی دەرەوێ ئێمەی ناو دەنێت مەجال دروست دەکات کە درز بخاتە نێومان و لەوەی استفادە بکات بەڵکو لەسەر هەندێک شتی گشتی دەبێت پێکەوە بین وەکو کورد ئەبێت لە نێو خۆمانەوە ساخکەینەوە کە ئەوەی ناوەندی دیالۆگ دەیکات و ئەوەی هێنکراوە هەندێک هەنگاو بەرە ئەو شوێنەیە کە ئێمە دەبێت لەو بارەوە ساغ بین کە ئیستراتیژیە نەتەوەیەکەمان چییە و دەچینە نێو ئەو داڕشتنەوەی ئێرانی داهاتووەوە لە کوێدا قرار دەگرین. ڕۆژهەڵات لەسەر پێیە ئامادەیە شۆڕشی ژن لە ڕێیە ئاگری پێیە باشوور باکوور ڕۆژاوا چاوەڕێیە قازی چاوەڕێی هەڵمەتێمایە کڵپەی ژینای ساقز شۆڕشی خوڵقان تەختی مێزار و غەدر و زوڵمی سووتان ژن ژیان ئازادیە فەلسەفەمان شۆڕشی ئازادیە لە ڕۆژهەڵاتمان ڕۆژهەڵات لەسەر پێیە ئامادەیە شۆڕشی ژن لە ڕێیە ئاگری پێیە باشوور باکوور ڕۆژاوا چاوەڕێیە قازی چاوەڕێی هەڵمەتێمایە کڵپەی ژینای ساقز شۆڕشی خوڵقان تەختی مێزار و غەدر و زوڵمی سووتان ژن ژیان ئازادیە فەلسەفەمان شۆڕشی ئازادیە لە ڕۆژهەڵاتمان. نه به اخبار جعلی و دروغ. طی روزهای گذشته شمار خبرهای جعلی بسیار گسترده تر شده که خود میتواند مخاطرات جدی برای جنبشی که در سرآغاز شکلگیری خود است همراه آورد. مانند موج خبرهای پیروزمندانه جعلی که عملا میتواند جنبش را از درون خنثی کند چون آدمها را در موقعیت روانی فتح شده قرار میدهد در حالی که واقعیت عینی هنوز تغییر نکرده است. اطلاعات نادرست به ویژه وقتی با هیجان و امید یا ترس گره میخورد هم سریعتر پخش می شود و هم قضاوت و تصمیم گیری سیاسی را به شدت منحرف می کند و حتی مدیریت و سازماندهی را می رباید. مکانیزم روانی این اخبار جعلی معمولاً روی احساسات شدید مثل هیجان، خشم یا امید ناگهانی سوار می‌شوند و همین احتمال پذیرش و بازنشر بدون راستی آزمایی را بالا می‌برد. سمتگیری در تایید اخبار جعلی باعث می‌شود انسان‌ها خبرهایی را که با آرزوها و باورهایشان مثل فروپاشی قریب الوقوع همخانه است راحتتر بپذیرند و خلافش را نادیده بگیرند. وقتی مردم مدام میان امید کاذب و سرخوردگی ناگهانی تاب میخورند، خستگی روانی و بیاعتمادی ایجاد می شود و توان برنامه ریزی و پیگیری منظم عمل جمعی کاهش می یابد. اطلاعات و اخبار گمراه کننده می تواند هم بسیج خیابانی را موقتا تحریک کند و هم در ادامه با افشای دروغ بودن باعث ناامیدی و کاهش مشارکت شود. روایت های دروغین درباره فروپاشی، فرار مسئولان یا پایان قطعی حکومت نوعی توهم وضعیت انقلابی می سازد که با واقعیت تناسب ندارد و برنامه ریزی راهبردی را مختل می کند. این وضعیت می تواند به فرسودگی فکری منجر شود. جایی که شهروندان دیگر نمیدانند چه چیزی درست است و در نتیجه از تصمیم گیری و کنش سیاسی آگاهانه عقب میکشند. تبدیل هیجان کاذب به سازماندهی واقعی هر خبر پیروزی نهایی را تا وقتی از چند کانال مستقل و قابل اعتماد تایید نشده به عنوان شایعه انگیزشی ببینید، نه واقعیت سیاسی. این فاصله گذاری هیجانی از شوک و سرخوردگی بعدی جلوگیری می کند. به جای تکیه بر اخبار لحظه‌ای، شاخصهای عینی قدرت و ضعف حکومت، شکاف در نخبگان، ظرفیت سرکوب، وضعیت اقتصادی، سطح اعتراضات سازمان یافته را مبنای تحلیل قرار دهید. فراموش نکنیم که آرزوها را جایگزین عقلانیت و تحلیل نسازیم. آرزو برای پایان حکومت لازم است، اما نباید جای تحلیل روندها و توازن قوا را بگیرد. اخبار و اطلاعات مبارزاتی بسیار هم لازم است، اما باید به شبکه، ساختار و ظرفیت سازمانی متصل نمود. بچه های ایران بهتر است ساختن هسته های اعتماد اطلاعاتی را به وجود بیاورند. گروه های کوچک اما قابل اعتماد برای راستی آزمایی خبر و تولید روایت مستند می تواند سپر جنبش در برابر موج شایعات باشد. به این معنا توهم پایان کار جمهوری اسلامی نه نشانه پیشروی که خود می تواند یکی از موانع جدی تداوم و تعمیق مبارزه و سازماندهی باشد. در مقابل، کنترل آگاهانه امید و هیجان بخشی از استراتژی است، نه نشانه بدبینی. پیروزی از آن ماست. نابود باد جمهوری اسلامی. زنده باد آزادی. زن، زندگی، آزادی. گەرچی تووشی ڕەنجەڕۆی و حەسرەت و داردم ئەمن قەت لە دەست ئەم چەرخە سپڵە نابەزم ماردم ئەمن گەرچی تووشی ڕەنجەڕۆی و حەسرەت و داردم ئەمن قەت لە دەست ئەم چەرخە سپڵە نابەزم ماردم ئەمن من لە لۆمە و تانە و زنجیر و دارباتم نییە لەت لەتم کەن بمکوژن هێشتا ئەڵێم کوردم ئەمن کوردم ئەمن من لە لۆمە و تانە و زنجیر و دارباتم نییە لەت لەتم کەن بمکوژن هێشتا ئەڵێم کوردم ئەمن کوردم ئەمن. ڕۆژ نییە لەم وڵاتە بارانی خوێن نەبارێ ڕۆژ نییە لەم وڵاتە بارانی خوێن نەبارێ ڕۆژ نییە داگیرکەرێ شیوەن نەخاتە شارێ ڕۆژ نییە داگیرکەرێ شیوەن نەخاتە شارێ ناو بۆ ژینی ژێر دەستی بێدەنگی و بێ هەڵوێستی نا بۆ ژینی ژێر دەستی بێدەنگی و بێ هەڵوێستی بژی هەوڵ و تێکۆشان بۆ ژینی بەسەربەستی بژی هەوڵ و تێکۆشان بۆ ژینی بەسەربەستی. ڕۆژ نییە کە نەسووتێ جەرگی دایکی هەژارێ ڕۆژ نییە کە نەسووتێ جەرگی دایکی هەژارێ خوێنی لاوان لە چێنگان دەچۆڕێ دێتە خوارێ خوێنی لاوان لە چێنگان دەچۆڕێ دێتە خوارێ خێڵی شەمشەمە کوێرە با وڵاتی من فێرە خێڵی شەمشەمە کوێرە با وڵاتی من فێرە شەرمە بن دەستی ئەستن بڕیارێک بدەن دێرە شەرمە بن دەستی ئەستن بڕیارێک بدەن دێرە. ئەوەی هەرزانە ژینە ئەم وڵاتە وێرانە ئەوەی هەرزانە ژینە ئەم وڵاتە وێرانە ماڵ بە ماڵی ڕووخاوە کراوەتە بەندیخانە ماڵ بە ماڵی ڕووخاوە کراوەتە بەندیخانە نا بۆ ترس و دوو دڵی ئەمە ژین نییە ژانە نا بۆ ترس و دوو دڵی ئەمە ژین نییە ژانە تا ئێمە وا بێدەنگ بین دوژمن سواری سەرمانە تا ئێمە وا بێدەنگ بین دوژمن سواری سەرمانە. وەناو تەمام جەهان کورد و لەک و لوڕ بران لە ڕووژ تەنگ هەمیشە خوین و گیان خوەیان دان. من کوڕی ڕوژهەڵاتم کوردستان وڵاتم نزالی کرماشانم چاو بەسانە نەماواتم. ڕیشەدارە نژادم بەدینیە وەزاتم سەربەرزم جوورە پەڕاو من لە چەوانم وادم. یە نیشتمانە منە کوردستان گیانە منە وەی خاک افتخار کەم کەی هور زوانە منە. پایتەختم کرماشانە خاکی سەرمایەمانە گیانم بودنە نەزرێ هەرچی کەی هور زوانە. من ایرانم من ایرانم شوری در سر دارم چون رعد و رگبارم همچون رعد و رگبارم. من ایرانم من ایرانم تا روز آزادی در رزم و پیکارم من در رزم و پیکارم. فریاد تو فریاد من فریاد ایران است فریاد شیران است این فریاد شیران است. بردش خیمان بر کوکینت آغاز پایان است آغاز پایان است این آغاز پایان است. من ایرانم من ایرانم شوری در سر دارم چون رعد و رگبارم همچون رعد و رگبارم. من ایرانم من ایرانم تا روز آزادی در رزم و پیکارم من در رزم و پیکارم. فریاد تو فریاد من فریاد ایران است فریاد شیران است این فریاد شیران است. بردش خیمان بر کوکینت آغاز پایان است آغاز پایان است این آغاز پایان است. من ایرانم من ایرانم شوری در سر دارم چون رعد و رگبارم همچون رعد و رگبارم. من ایرانم من ایرانم تا روز آزادی در رزم و پیکارم من در رزم و پیکارم. فریاد تو فریاد من فریاد ایران است فریاد شیران است این فریاد شیران است. بردش خیمان بر کوکینت آغاز پایان است آغاز پایان است این آغاز پایان است. پایان است. ڕاوپەڕن خرۆشاو شاور ئامادەیە شاخ ئازادی ئەمجارە تەواورێکی گەردن بەرزە تەزووی خستووەتە گیانی شەقامەوە. هاوارێکە لە گەرووی ویژدانەوە. تابڵۆیەکە لە برینێکی هەزار ساڵە. تفەنگ کڕنۆشی بۆ دەبات. گوللە لە ئاستی سەڕە. ڕاپەڕیوە شاخ، ڕاچڵەکیوە ڕووبار. شار هاواری گوێی ئاسمان دەسمێ. ڕووبارەکان هاژەیان تینوێتی خاک دەشکێنێ. لێوی وشکاوڕۆی خاک خەون بە سەربەستییەوە دەبینێ. دەوەرن ئەی ئاواوتەکانی نیشتمان، دەستێکتان قرمەی چەکی بێت، دەستێکتان بە پرچی وڵاتەوە بێت. ئێرە دوا وێستگەی ڕزگارییە، داوبەزن. بەسەر بەستەڵۆکی زوڵمدا داوبەزن. تەفروتونای بکەن تەختی بێدادی، ئەی ڕۆڵەکانی ڕاوپەڕیوی نیشتمان. شنۆ، ئەی شاری تاوم گێلاسی ئازادیت باش. مەهاباد یادگارەکەی کۆمار سەربەستیت پیرۆز. ئەی سنە، پاڵپشتەکەی سەقز و موکریان. ئەمجارە خوێناوی نابیت، بە ڕەنگی بەرخودان هەتاوی دەبیت. کرماشاو، ئیلام، دیواندەرە، سەقز، پیرۆزتان بێت بەرگی کوردایەتی. بیجاڕ، قوروە، ورمێ، مەریوانی 12 سوارە، تیکاب، ئەی ساین قەڵا، هەڵەمووتی بەرزی وڵات، شادیتان شادیمانە، خەمتان خەممانە. ڕاوپەڕە، ڕاوچڵەکە، ئەی جوانڕۆ و جافاوێتی، ڕاوپەڕە زەهاوی نوێنگەی هەتاو. باوە ئەمانە داورەکەی ئاهوراو کاوەمێران سەنگەری 59 زەربەی تۆڵە بۆکان هاوار و چریکەی کورداویەتی ڕاوپەڕن ڕاوپەڕن بە کاوتی شنۆ کاتژمێری ڕاوپەڕینە کاوتی تۆڵە و ماتەمی دوژمنینە. ئازادی لە ئاسۆی ڕووناکیەوە هاوارمان لێ دەکات ڕاوپەڕن ڕاوپەڕن هەستنەوە ئەی لاوانی ئەمەگ و ئازادی ئەی ڕۆژهەڵاتی هەمیشە بزێو تێک دە بەخت و تەختی داگیرکەران تێک دە بەخت و تەختی داگیرکەران. مەڵەکشایی بەژنی بەرزی شەهیدێکە، مێژوو هاتووە پێش ناشتنی سەردەمێکی بە خوێنی ئەو پیرۆز بکا. کچانی ڕۆژ لە قەسری شیرینی فەرهاد بە مەشخەڵی هەتاوەوە خەوی تاریکی تێکەدەن. هاوارەکەن ئێمە نانمان لە گەرووی شێر دەرهێناوە، چۆن مافی خۆ لە دەستی دێو دەرناهێنین؟ کوڕانی ئاگر و ئیلام و وارسانی ماد و شاکۆ هاوارەکەن هۆ داگیرکەر بڕوانە بۆ ئەو شاخانە کەی وەرزەڕین سەری شۆڕ کرد کەی پەڕوا بوو بە دەشتایی کەی بینیتان بێستوون سەری هەڵگرتووە ئەوکات زیاتر دڵنیابن کورد ڕیشەی زیاتر ڕۆچووە. ئێوە دەیان جار نێژراون کورد زیندووە و نەمردووە. ئیلامی ئاگر و سەنگەر لە فەرهەنگی گشت شەقامێک ترس و لەرزی هاوێشتە دەر. هاواری کرد دیکتاتۆری بە خوێن تینوی شاری تاران قەفەس بێنیت سنورەکان ئەخەینە ژێر سێبەری باڵ ڕەشەبا بیت ئەبین بە بەردی ڕوش و سەخت کۆماری سێدارە و پەت بی بۆت ئەبین بە ئاودانان ببیت بە ئاگر و ئاسن ببیت بە ئاگر و ئاسن لێت ناترسین ئەتکەین بە تۆزی سەربانان. بە درێژی ژین من ئامادەم گۆمی مەنگی مەینەت ڕادام بە درێژی ژین من چاوێم ناسڕم. نا نامری، نا نامری، تۆ قەڵای خۆڕاگری. من گڕی ئەو تەنورەم ناکوژێتەوە باوەڕم، بابای ئازادی نەبێ بە هیچ بایەک ناگڕم. ئەی نیشتیمانم، ڕوح و جانم هەر بە فیداتە، کفنی ئاڵای شەهیدان نەبێ کفن بۆ خۆم ناکڕم. نا نامری، نا نامری، تۆ قەڵای خۆڕاگری. گەرچی تووشی ڕەنجەڕۆی و حەسرەت و داردم ئەمن، قەت لە دەست ئەم چەرخە زبڵە نابەزم ماردم ئەمن. گەرچی تووشی ڕەنجەڕۆی و حەسرەت و داردم ئەمن، قەت لە دەست ئەم چەرخە زبڵە نابەزم ماردم ئەمن. من لە لۆمە و تانە و زنجیر و دارباتم نییە، لەت لەتم کەن بمکوژن هێشتا ئەڵێم کوردم ئەمن، کوردم ئەمن. من لە لۆمە و تانە و زنجیر و دارباتم نییە، لەت لەتم کەن بمکوژن هێشتا ئەڵێم کوردم ئەمن، کوردم ئەمن. زاهدان بلوچ در نماز گفتم تو، از کرانه کرد تا هراز گفتم تو، تشنگان عرب در نیزار گفتم تو، دایه دایه به لب بر مزار گفتم تو. آه آزادی سرودت لب به لب میرسد، آه فردا شد خورشیدت شب به شب میرسد. آه لەم وڵاتە بارانی خوێن نەبارێ، ڕۆژ نییە لەم وڵاتە بارانی خوێن نەبارێ، ڕۆژ نییە داگیرکەرێ شیوەن نەخاتە شارێ، ڕۆژ نییە داگیرکەرێ شیوەن نەخاتە شارێ، نا بۆ ژینی ژێردەستی بێدەنگی و بێ هەڵوێستی، نا بۆ ژینی ژێردەستی بێدەنگی و بێ هەڵوێستی، بژی هەوڵ و تێکۆشان بۆ ژینی بەسەربەستی، بژی هەوڵ و تێکۆشان بۆ ژینی بەسەربەستی. ڕۆژ نییە کە نەسووتێ جەرگی دایکی هەژارێ، ڕۆژ نییە کە نەسووتێ جەرگی دایکی هەژارێ، خوێنی لاوان لە چێنگان دەچۆڕێ دێتە خوارێ، خوێنی لاوان لە چێنگان دەچۆڕێ دێتە خوارێ، خێڵی شەمشەمە کوێرە با وڵاتی من فێرە، خێڵی شەمشەمە کوێرە با وڵاتی من فێرە، شەرمە بن دەستی ئەستن بڕیارێک بدەن دێرە، شەرمە بن دەستی ئەستن بڕیارێک بدەن دێرە. ئەوەی هەرزانە ژینە ئەم وڵاتە وێرانە، ئەوەی هەرزانە ژینە ئەم وڵاتە وێرانە، ماڵ بە ماڵی ڕووخاوە کراوەتە بەندیخانە، ماڵ بە ماڵی ڕووخاوە کراوەتە بەندیخانە، نا بۆ ترس و دوو دڵی ئەما ژین نییە ژانە، نا بۆ ترس و دوو دڵی ئەما ژین نییە ژانە، تا ئێمەوە بێدەنگ بین دوژمن سواری سەرمانە، تا ئێمەوە بێدەنگ بین دوژمن سواری سەرمانە. شادی ناوی. ژواری هیوامان چیای عشقە و هەمێزی گەرمی خۆر ڕژد و هەوراز و گەوەی ڕێمان لەبەر پێداکەوی پەنجەمان لێ هەڵدەپێچین هەر وەکو کانی و شەتا ڕێ دەپێوین ڕێ دەپێوین ڕێبەر و دەریای ئەوین ڕێ دەپێوین ڕێ دەپێوین ڕێبەر و دەریای ئەوین ڕێ دەپێوین ڕێ دەپێوین ڕێبەر و دەریای ئەوین ڕێ دەپێوین ڕێ دەپێوین ڕێبەر و دەریای ئەوین. ڕۆژهەڵات لەسەر پێیە ئامادەیە شۆڕشی ژن لە ڕێیە ئاگری پێیە باشوور باکوور ڕۆژاوا چاوەڕێیە قازی چاوەڕێی هەڵمەتێمایە کڵپەی ژینای ساقز شۆڕشی خوڵقان تەختی مێزار و غەدر و زوڵمی سوتان ژن ژیان ئازادیە فەلسەفەمان شۆڕشی ئازادیە لە ڕۆژهەڵاتمان ڕۆژهەڵات لەسەر پێیە ئامادەیە شۆڕشی ژن لە ڕێیە ئاگری پێیە باشوور باکوور ڕۆژاوا چاوەڕێیە قازی چاوەڕێی هەڵمەتێمایە کڵپەی ژینای ساقز شۆڕشی خوڵقان تەختی مێزار و غەدر و زوڵمی سوتان ژن ژیان ئازادیە فەلسەفەمان شۆڕشی ئازادیە لە ڕۆژهەڵاتمان. مەشخەڵی ئازادی لە ڕاپەڕینی ئەمجارە ئیلامە پێشەنگی خەبات مەڵەکشایە بڕیاردەری شەقامەکانی ڕۆژهەڵات. ئەمجارەیان ڕۆژهەڵاتم یەکدەنگ دژ بە داگیرکەرە، کچ و کوڕی، ژن و پیاوی، پێشمەرگەی چیا و سەنگەرە. مەشخەڵی دەستی لاوانم، مەشخەڵی دەستی لاوانم وەرزی تاریکی تێکڕوخان، خوێنی کوڕانی مەڵەکشا گوڵی ئازادییان ڕوان. سرنج بدەن، چاوەڕێ بن، بەم زووانە کرماشانم بە جوانڕۆ و سەلاسەوە، بە ڕوانسەر و پاوەوە، بە سەرپێڵ و زەهاوەوە، بە هەموو هەوراماناتی، بە یەک هەڵوێست و یەک پەیام، دەست ئەخەنە دەستی ئیلام. چاوەڕێ بن چاوەڕێ بن لوڕستانم خوێنی نوێ ئەڕێژێتە نێو دەمارم ڕێبواری ڕێگای قازیە و تێکۆشەری ڕێی کۆمارم پشتی ئیلامم بەرنادا و دەبێ بە دەنگی مەڵەکشا بێدەنگی شەقام ئەشکێنێ و وەک خۆر لە ئاسمانی گەشە. چاوەڕێ بن چاوەڕێ بن سنەی خوێناویم ناتوانێ بێدەنگی شەقام نەشکێنێ ئەو هەمیشە پێشەنگ بووە و دوژمن بە چۆکدا ئەهێنێ ئاخر سنە لێوان لێوە ئاخر سنە لێوان لێوە لە لاوی خوێن گەرمی وڵات پڕاوپڕە لە سروود و دەنگی زوڵاڵی ڕۆژهەڵات. دەستی ئەم شۆڕشەم ئەگرێ و ئەبێ بە سەنگەری ئیلام. دەستی ئەم شۆڕشەم ئەگرێ و ئەبێ بە سەنگەری ئیلام لە تۆڵەی مەرگی ژینادا ڕائەماڵێ تەختی ئیمام. سرنج بدەن چاوەڕێ بن بەم زووانە مهابادم لە چوارچرا و سەبڵاغەوە لەسەر مەزاری پێشەوا و لە مەتەرێزی شاخەوە تەپڵی ڕاپەڕین لێ ئەدەن دەڕژێنە سەر کوچە و شەقام خوێنیان خوێنی مەڵەکشایە و دەبنە هێزی ئەژنۆی ئیلام ئیدی نە ئیلام کۆڵ ئەدا نە ڕاپەڕین کەم ڕەنگ ئەبێ ئیدی نە ئیلام کۆڵ ئەدا نە ڕاپەڕین کەم ڕەنگ ئەبێ نە سنەم نە مەهابادم نە کرماشان بێدەنگ ئەبێ ئەم شۆڕشە بەردەوامە تا لوتکەی بەرزی ئازادی ئەم شۆڕشە بەردەوامە تا لوتکەی بەرزی ئازادی ئاخون ستەم کۆتایان هات پێ دەنێینە وەرزی شادی ئاخون ستەم کۆتایان هات پێ دەنێینە وەرزی شادی پێ دەنێینە وەرزی شادی.